چی ڕوئەدا؟ خۆر لە خۆر هەڵاتەوە هەڵدێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ: ثلاث إذا خرجن لا ينفع النفس يا لا ينفع نفس إيمانها لم تكن آمنت من قبل وكسبت في إيمانها خيرا. فەرمێ یەکەم دانیان طلوع الشمس من مغربها. سێ شت، سێ نیشانە فەرمێ ئەگەر بێت و بێن، هەر کەس ئیمانی نەبێ لەو ڕۆژە ئیمانەکەی بە کەڵکی نایە، ئەویش بریتە لە چی؟ هەڵهاتنی خۆر لە خۆرئاواوە. ئیتر دەرگای تەوبە داخرێ. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ دەرگایەک هەیە لە لای شامەوە خوای پەروەردگار تەوبەی لێ وەرەگرێ، کە خۆر لە خۆر هەڵاتەوە هەڵهات دەرگاکە داخرێ، تر تەوبە وەرناگرێ خوای پەروەردگار. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە فەرموودەیەکا فەرمێ: لا تقوم الساعة حتى تطلع الشمس من مغربها فإذا طلعت فرأوها الناس فآمنوا أجمعين فذلك حين لا ينفع نفس إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا. فەرمێ کە خۆر لە خۆر ئاواوە هەڵدێ خەڵک هەمووی باوەڕە هێنێ، هەمووی بێ بە ئیماندار، یەقینیە بێ کە خوا حەقە و دین حەقە و باوەڕە هێنێ. ئەفەرمێ بەڵام ئەوە ئەو ڕۆژەیە کە ئیمانیان بە کەڵکیان نایە، ئیمانی کەس بە کەڵکی نایە لەو ڕۆژەیە، ئەوەی باوەڕی نەهێنابێ نایەت. لە لەفظێکی ترا ئەبو هورەیرە گێڕێتەوە فەرمی: قال رسول الله صلى الله عليه وسلم أتدرون أين تذهب الشمس؟ فەرمووی ئایا ئێوە ڕۆژانە ئەزانن خۆر بۆ کوێ ئەڕوا؟ قلنا الله ورسوله أعلم. وتمان خوای پەروەردگار لەگەڵ پێغەمبەرەکەی شارەزاترە. قال إن هذه تجري حتى تصل إلى مستقرها تحت العرش. فەرمووی ئەم خۆرە ئەڕوا تا ئەگاتە شوێنی مانەوەی خۆی و ئارامگرتنی خۆی لە ژێر عەرشە. فتخر ساجدة فلا تزال كذلك. لە سوجدەیە ئەمێنێتەوە بەو شێوە ئەبێ حتى يقال لها ارتفعي وارجعي من حيث جئت. پێوترێ بەرز بەرەوە و بڕۆرەوە بۆ جێگای کە لێی هاتوو، یعنی لە خۆر ئاواوە بڕۆرەوە، لە خۆر هەڵاتەوە بڕۆرەوە بۆ خۆر ئاوا جارێکی تر. پاشان ئەفەرمێ دووبارە خۆر دێتەوە خۆر ئاوا بۆ مستەقەڕەکەی خۆی، سوجدە ئەبا لەوێ ئەمێنێتەوە، دووبارە ئەمری پێکرێتەوە بەرز بەرەوە و بڕۆ هەڵبێرەوە لە جێگەی ئاسایی خۆتەوە و دوایی وەرەوە خۆر ئاوا تا سەری سێم جار. سەری سێم جار خوای پەروەردگار ئەمری پێ ئەکا شوێنی هەڵهاتنەکەی بگۆڕێ. پێ فەرمێ ارتفعی وأصبحي طالعة من مغربك. ئەڵێ بەرز بەرەوە سەری سێم جار بڕۆ هەڵبێرەوە لە کوێ؟ لە خۆر ئاواکەتەوە. ئەم جارە لە خۆر هەڵاتەکەوە نا. جا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ ئەم سێ ڕۆژە بۆ باسەکە ئەفەرمێ بۆ ئەوەی خەڵکی هیچ شتێکی سەیر نەبینێ ڕووبا لە پڕ بیبینێ خۆر لەوێوە هەڵهاتووە. بۆیە فەرمێ ثم تجري لا تستنكر الناس منها شيئا. هەر ئەڕوا بەو شێوە دێت لە خۆر هەڵاتەوە بۆ خۆراوە، بەڵام فەرمێ بۆ ئەوەی کەس هەستی پێ نەکا کە بەتەمایە گۆڕانکاری بکە بەعکسەوە هەڵبێ، ئەوە بە ئەمری خوا بێ، کەس پێی نازانێ کێ. جا بۆیە ئەم ناساوشتە هەندێ شتیان وتووە کە خۆرمەداریە گۆڕێ و نازام چیۆمانە، ئەوە دوورە لە حەقیقەتی فەرموودەکانەوە. بە چەند سەد ساڵی کە ئەنجا وای لێ و بەو شێوە ماوەیان دیاری کردووە، هەمووی دوورە لە حەقیقەتی ئەم فەرموودەیەوە. فەرمێ کاتێ هەڵدێ لا تستنكر الناس شيئا، خەڵک هیچ شتێکی پێشهاتێکی غەریب نابینێ پێشەوە، لە پڕ وای لێ دێ عەکسە بێتەوە. جا تا ماوەی لەمە پێش ئێمە باوەڕمان کردبوو بە ناسا، مانوت ئەو تەخمینەشی دایناوە بە حساب سەدان هەزار ساڵیکە جا وای لێ لەوێ هەڵبێ، بەڵام خوای پەروەردگار خۆی ئەزانێ پێچێت لە جومعەی داهاتووە وای لێ بێ، چونکە قیامەت لە جومعەیە دێ وەکو باسمان کرد. خوای گەورە خۆی ئەزانێ و کەسیش ناتوانێت درکی بکا کە چەند ساڵیکە وای لێ و کەی وای لێ دێ، خوا بەس خۆی ئەزانێ. پاشانە فەرمێ پێ ئەڵێ بڕۆ لە مەغریبتەوە هەڵبێرەوە، لە مەغریبەوە هەڵدێتەوە و ئەو کاتەش ئەو کاتەیە کە هیچ کەسێک ئیمانی بە کەڵکی نایە.